کاڵەکی بێستانەکانی بەری مەرگەیە، تایبەتمەندی و بۆن و تام و چێژەکەی وای کردووە خواستێکی زۆری لەسەر بێت، ساڵانە بەشێک لە جوتیارانی بەری مەرگە زەوییەکی زۆر دەکەن بە کاڵەک، جوتیاران دەڵێن گەرچی ئەمساڵ کاڵەکی باش کەمە، بەڵام هێشتا کاڵەکی بەری مەرگە کڕیاری تایبەتی خۆی هەیە. ئێستا ئەمساڵ باران زۆر بوو، بزانە ئەمساڵ لەبەرئەوەی کە باران زۆر بووە کاڵەکەکە باش نییە ئێستا لەم کاتەدا کاڵەکی کاڵەک کەمیشە و کاڵەک بە زۆری سووتاویشە، بەڵام کاڵەکی بەری مەرگەی ئەوە بڵێین لە هەموو جێیەک بەناوبانگە و ناوبانگی هین دەرکردووە. هەر کەسێک کە تامی کرد لەبەرئەوەی کە دەڵێن شتی خۆماڵی چۆنە بۆن و بەرامی جیایە لەگەڵی دیکە ئەو کاڵەکەی بازاڕی دەیشتێنی بۆنێکی بۆنێکی ناخۆشی لێ دێ بەس ئەم کاڵەکە بەس بۆنەکەی خۆشە بۆن و تام و چێژەکەی گەلێ خۆشە زۆر زۆر خۆشە. وەڵا دای دەچێین بە تۆ بەڵێ دای دەچین و خزمەتی دەکەین بژاری دەکەین. لە چ وەرزێکە؟ وەڵایی هەر لە مانگی 15 سێ وەختانی هەتا ئەم دەمانەی مانگی پێ سێ دوای مانگی کە بژاری دەکەین تاقریبا بە مانگ و نیو شەش دەکا لە کەرکوک و هەولێر و سلێمانی ڕا بۆی دێن کاڵێکی زۆر بەتام و خۆشە ئیتر خەڵک زۆر ڕووی تێدەکا زۆر بەناوبانگە لە خوا بێزار بێ. کاڵەکی بەری مەرگە تایبەتە، هەر بۆیە بەقاڵ و میوەفرۆشان لە هەولێر و سلێمانی و کەرکوکەوە ڕووی تێدەکەن تاکو بیبەنەوە بۆ شارەکانیان. وەڵا من لە تەقتەقەوە هاتوومە بە تایبەتی بۆ ئەم کاڵەگە هاتوومە هەموو ساڵێ لەم کاتانە چاوەڕێیەکەم تا کاڵەکی بەری مەرگە پێ بگات و بۆی بیبێن بەرەو شارچکەی تەقتاق. پیشانمان دەی کامیان خواستی زیاتر لەسەرە؟ ئەمە خەتدارەکەی ئەمەش ڕوشەیە بە تایبەتی ڕوشەکە زیاتر خەرک تامەزرۆیتی. هۆکارەکەی چیە بۆ؟ وەڵای بۆنی خۆشترە و ئێستا ئەو خەدارە کەمە ڕەقەی تایە لەبەر ئەوە. وەڵای کاڵەکی بەری مەرگە بەناوبانگە ئیتر لە کەرکوک و لە هەولێر و لە سلێمانی و بۆی دێن کاتی پێگەیشتنی دێن لە کەرکوک تورکمان و عەرەب زۆر حەزیان بە کاڵەکی ڕوشەی ئەم ناوەیە فەرقی هەیە لە بازاڕە ساڵانە ئەو کاتە دەگەیشتمەوە کەرکوک ئێستا واتا ئێستا لە بازاڕ سوڕمەوە دەستم نەکەوتووە. دەڤەری بەری مەرگە بە کاڵەکی دێمەکارەکەی بەناوبانگە، گرینگترین جۆری کاڵەکیشی کە خواستی زۆری لەسەرە کاڵەکی ڕووشە و خەتدارە. کڕیار وەک کەڕەگەڵێ فرۆشیار نییە. بۆن و تام و چێژەکەی کاڵەکی بەری مەرگە وای کردووە کە هاوڵاتیانێکی زۆر بە تایبەت لە شارەکانی هەولێر و سلێمانی و کەرکوکیشەوە ڕوو لە بەری مەرگە بکەن بۆ ئەوەی ئەو کاڵەکەیان دەست بکەوێت. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، دەڤەری بەری مەرگە.